ناوم هێمن ڕەسوڵە، ماوەی نزیکی 6 ساڵەکە لێرە ئیش دەکەین. خواردن بەس ماسی و کەبابمان هەیە، بەڵام زیاتر ئیش لەسەر ماسی دەکەین، لەبەرەوە ڕەغبەتێکی زیاتری لەسەرە و فرۆشێکی باشی هەیە. لێرە بە حوکمی ئەوەی کە ئاوی ساردی لێ نییە، زیاتر ماسی carp هەیە. لە هەندێک جێگا ماسی سەلەمونمان هەیە، بەڵام ئێمە زیاتر carp بەکاردەهێنین. هەم مشکیلەی مردنی نییە، هەم تام و چێژێکی تایبەتی هەیە و چەوریکی باشی هەیە، زائیدەن خەڵک زیاتر حەزی لەو جۆرە ماسیەیە. ئامادەکردنی ماسیەکەمان لەسەر خواستی موشتەریە، خەڵکێک هەیە حەزی لێیە ماسیەکەی سوێر و ترش بێت، خەڵکێک هەیە حەزی لێیە ماسیەکە بەس خوێ بێت. زیاتر ئێمە ئیشی خەڵوز دەکەین، لەبەرئەوەی خەڵک بە تایبەت ئەو جۆرە ماسیە ئیش هین دەبێت، یعنی لەزەتی زیاتر بە خەڵوز هەیە نەک بە فڕن و بە تەندورەوەنە. زیاتر خەڵک بە بەو جۆرە دەیخوات بە خەڵوز، لەبەرئەوەی تام و چێژێکی تایبەتی هەیە. خەڵکێک هەیە حەزی لێیە بە لیمۆنزی بۆی ترش بکەی، مەجموعەی مشتری دیکە هەیە حەزی لێ بە سرکە بۆی بکەی، زائیدەن لیمۆ و هەندێ دەرماناتی تایبەت، سۆزی تایبەت کە بەکاردێنرێت بۆ بەپێی خواستی مشتەرەکە یعنی. ئەوە ماسی carp ە، زۆرترین ڕەغبەتی لەسرە. وەک باسم کرد زیاتر مەسەلەکە چەوری ماسیە، جۆری ماسی دیکەیە چەوری نییە، خەڵک زیاتر بە دوای ئەو چەوریەوەیە. حەز دەکەم باسی جیاوازی ماسی مردوو ماسی زیندوو بکەم. ئەو ماسیە کە بمرێت ئەو تام و چێژەی نابێت، لەبەرەوەی چەوریەکەی دەمەی لە بینی گۆشت و پێستەکەیدا، یعنی حساب کە گۆشتەکە دەنیشێت. ئەگەر ماسیەکە fresh بێت، بیهێنە دەر و بیکوژە و اینجا حازری کە بۆ خواردن، جیاوازیی زۆر زۆری هەیە لەگەڵ ماسیەک کە چەند سەعاتێک بێت مرد بێت. ماسی carp نابێت لە سەعاتێک زیاتر بەسەر مردنیدا ڕۆیشت بێت بۆ برژاندن، کە سەعاتێک تێپەڕی ئەو لەزەتەی نامێنێت، هەم لە برژانی ڕەنگی ناش، ینی ڕەنگی جوان نییە، سوور نابێتەوە، زیاتر دەسووتێت، هەمیش وەکو تام و چێژی ئەو تام و چێژە ناگرێت. ماسێکە تا گەورەتر بێت بە حکمی ئەوەی چەورترە لەزەتی زیاترە، بەڵام وەکو برژان و تامگرتنی ترشی و ئەوانەی تا بچووکتر بێت هەم جوانتر سوور دەبێتەوە هەم تام زیاتر دەگرێت. بەڵام لەگەڵ ئەوەشدا خەڵکێک هەیە زیاتر حەزی لێ ماسێکی گەورە بێت. جیاوازی بینی ماسێکی گەورە و بچووک بەدەر لە تامەکەی، ماسی گەورە ئێسقانی کەمترە، تا بچووکتر بێت وردە ئێسقانی زیاتر هەیە، بۆ خواردن ناڕەحەتە. بەڵام کە ماسیەکە گەورە بێ هەم هینێکی جوانتری هەیە، هەم تام و چێژێکی دیکەی هەیە و هەم خەڵک زیاتر حەزی لە ماسی گەورەیە.